باس لە دیاریکردنی کات ئەکا بۆ منداڵ، بێگومان ئەمەش لەلایەن دایک و باوکەوە لە قۆناغە سەرەتایەکانی تەمەنیا ئەو چەند ساڵەی کە لە ژێر پەروەردەی دایک و باوکایە چەنە ئاگایان لە تەندروستیەتی ئەبێ ئاگاشیان لە کۆمەڵێ پەروەردەکردنی بێ بە پێی تەمەنەکان ئەو دیاریکردنی کاتە بۆ منداڵ وا ئەکا کە مناڵەکە پێش ئەوی بچێتە بەر سیستەمی خوێندن مناڵێکی تەندروست بێ وە پەیوەست بێ بە کاتەوە وە بتوانی تۆش بە پێی کاتەکان مامەڵەی لەگەڵا بکەی کەواتە ئایا کات پێویستە بۆ منداڵ و دیاریکردنەکەشی پێویستە و چۆن ئێمە لە یەک نموونەوە دەست پێ بکەین چۆن ئێمە شەوان فێری بکەین لە کاتێکی دیاریکراوە مناڵە بخەوێت کە لەمەوە دەستمان پێکرا توانین کۆمەڵێک کاتی کەشی بۆ دیاری کەین بۆ بابەتەکانی تری تاوەکو مناڵێکی تەندروست بێ و ئەمانە و چەند پرسیارێکی تر بە میوانداری زۆر بەڕێز خاتوو شۆخان هادی وەکو ڕێنماییکاری پەروەردەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. خاتوو شۆخان زۆر بەخێر بێیت. زۆر سپاس بەیانی بەڕێزتان باش سپاس بۆ هەڵبژاردنی تەوەرەکەتان. دیاریکردنی کات بۆ منداڵ پێویستە؟ بێگومان خۆی دیاریکردنی کات بۆ تاک زۆر گرنگە واتە هاوسەنگی کردنە لە نێوان کات و کاردا بێگومان مناڵیش فەقرەیەکی گرنگی ژیانی دایک و باوکە پێویستی زۆری بە کاتی دیاری کردن هەیە ئەم کات دیاری کردنەش کاریگەری ئەبێت لەسەر کەسایەتی مناڵەکە و دەروونێکی تەندروست بۆ مناڵەکە پێش ئەوەی بچواتە پرۆسەی خوێندن و لایەنێکی پەروەردەییەوە پێویستە دایک و باوکەکە کاتی بۆ تەرخان بکەن. باشە ئەو کات تەرخانکردنەی دایک و باوک بۆ منداڵ بۆ نمونە تۆ لە ڕۆژێکا چەند کاتژمێرێک تەرخانەکەی بۆ منداڵەکەت ئەبێ دایک و باوکەکە چۆن مامەڵە لەگەڵ ئەو مناڵەیا بکا ئەو کاتە بە چ شتێکی سوودبەخش بەسەر بەرێ لەگەڵ مناڵەکەیا؟ لانە خان خۆت ئەزانی دایک و باوکی ئێستا هەمووی سەرقاڵی کارکردنە ڕاستە. بێگومان تۆ ئەبێ پلانێک لە ژیانی خۆتا هەبێ ئەو پلانەش بە پێی کاری ڕۆژانەتە ئەگەر دایک و باوکەکە بە درێژایی ڕۆژەکە کاتیان نەبێ و لە خەریکی کارکردن بن لە دەوام بن یا ئیشێکی فەرمی خۆیان هەبێ کەواتە ئەبێ لە شەوانە تەعویزی ئەو کاتە بەنەوە. تەعویزی ئەو کاتەش بە میواندارییەک ناکرێتەوە. هەنێک کات ئەو هەڵەیە هەیە بۆ نموونە ئەڵێ شەوان ئەچین دیدەنی فڵانە ماڵەکەی مناڵەکەم تێکەڵی فڵان کەس کردووە. یان بۆ نموونە ئایپادێک یان مۆبایلێکی ئایەتێ ئەڵێ تا من ئەوە ئەکەم ئەویش بۆ خۆی لەوێوە کاتی خۆی بەسەر بردووە. واتە ئێمە ئەبێ جیاوازی بکەین لە نێوان کات بەسەربردنی مناڵ بە تەنیا و پێدانی کات لەلایەن دایک و باوکەوە زۆر کات دایکەکە کە ئایپادەکەی ئەیاتێ وا ئەزانێ کاتێکی یاوەتێ کە ئەو مناڵە free بێت ئازاد بێت چی ئەکا بیکا لەبەرئەوە زۆر زۆر گرنگە دایک و باوک گرنگی بەوە بەن بۆ نمونە لە ڕۆژەکە هەر بەلانی کەمەوە مناڵ دوو سەعات سێ سەعات دایک و باوکەکەی خۆی ئەوێ زۆر کات تۆ لە هەشتی بەیانیەوە هەتاوەکو چوار و پێنج لە دایەنگە داتناوە یاخود لە باخچە داتناوە یان لە قوتابخانەیە ئاگات لە میکانیزمی ژیانی ئەو مناڵە نییە چۆن سەعی ئەکات کەسێتیەکی چۆنی هەیە ئارەزووەکانی چۆن چۆنیە حەز ئەکا ببێ بە چی زۆر کات دایک هەیە تا ئێستا ئەم پرسیارانەی لە خۆی نەکردووە ئایا مناڵەکەی حەز ئەکا ببێ بە چی ئایا خولیای ئەو مناڵەی چۆنە لەبەرئەوە زۆر گرنگە کاتەکەی کە بۆ مناڵەکەتی تەرخانەکەی دووقاتی ئیشکردنەکەت بێت یان بۆ نمونە ئەمانە لە زۆربەی ڕۆژەکانی هەفتە دەوامی هەیە تۆ ئەبێت باشە. کاتێکت هەبێ ناوی کاتی خێزانی بێ کاتی خێزانی واتە ڕۆژێکی هەفتەکە تەنانەت خۆشت نابێ مۆبایل بەکار بێنی خۆشت نابێ خەریکی مۆبایل و ئەنتەرنێت بی لەولا بڵێ من ئەمڕۆ لە ماڵەوەم دەوامم نییە لەگەڵ مناڵەکەمم بەڵام سەیرەکەی لەگەڵ مناڵەکەت نی لەگەڵ مۆبایلەکەتی و ئەو لەولاوە فەرامۆش کردووە لەبەرئەوە زۆر گرنگە کاتی خێزانی لەناو خێزانەکانمانا بەڵام هەبێت. زۆر کاتیش ئەم بابەتە کە ئەڵێی کاتێکت هەبێ بۆ مناڵ، ئەم مناڵە بەڵێ. بەس لەبەرئەوەی دایکەکە کۆمەڵێ ئیشی لەسەر شانە بەڵێ. و بۆی فریا ئیشەکانی کەوێ بەڵێ. ئایپادەکە یان مۆبایلەکەی خۆی هاتە دەستی، بەڵام مناڵ لەو تەمەنەیا زۆر پرسیار ئەکات، بەڵێ ڕاستە. دایکە ئەمە چییە، دایکە ئەوە چییە، چەند گرنگە کاتێکیش تەرخان کەی یاخود دیاری کەی بۆ منداڵە کە جوابی ئەم پرسیارانە کاک بدرێتەوە. سەرکۆ کە ئێمە باسی ڕۆژی خێزانی ئەکەین بەڵێ. ئەبێ باوک و دایکەکە بەیەکەوە بۆ نموونە فلیمێک هەڵبژێرن خێزانەکە بەیەکەوە سەیری کە و ئەندامانی خێزانەکە تەنها خۆیان بن واتە دایک و باوک و مناڵەکان نەک نەنک باپیر پور بۆ نمونە کە گەوتی تە قەڵەباڵغیەوە تەرکیز لەسە مناڵەکەو نابێ و باشە. یەکێکیش لەو تەمەنانەی کە مناڵ ئەکەوێتە پرسیار کردن ئەبێ دایکەکە بەدەم ئیش کردنیشەوە بێ بڵێ وەرە با بەیەکەوە زەڵاتەکەین ئەمە خەیارە ئەمە بەم شێوەیە یانی شتەکانی بۆ شەرح کا پرسیارەکانی لێ بکا لە سیستمێکی ژیان بۆ خۆی پەیڕەو کا بەیەکەوە هەم کارەکانی ڕۆژانەش ئەکەن هەم گوێگرێکی باشی مناڵەکەشی ئەبێ لەبەرئ ئەو دەقەی کە مناڵ پرسیارەکا تۆ جوابی نایتەوە وەڵامی دەست ناکەوێ لەبەرئ چی ئەکا پرسیارەکە فەرامۆش ئەکا ئەمەش کاریگەری ئەبێ لەسەر دواکەوتنی قسەی کەسێتیەکی بەهێزی نابێ ناتوانێ لەناو کۆمەڵگەکە ئەو بیروڕای خۆی هەیەتی تەرحی کا و لە دواڕۆژیشا توشی چەندین گرفت ئەبێت. باشە خاتوو شۆخان ئەم بەڵێ. کات تەرخان کردنەی دایک و باوک بۆ منداڵ ئەمە بەڵێ. تا چەند ئەبێتە هۆکارێک بۆ. توندوتۆڵکردنی ئەم پەیوەندییە چونکە وەکو تۆ باست لێوە کرد لە ئێستا دایکان و باوکان ڕەنگە هەردووکیان بۆ نمونە کاریان هەبێت سەرقاڵ بن تەنانەت ڕەنگە منداڵەکانیان لە دایەنگە بێ لە باخچەکانی مناڵان بێ یاخود زۆر کات لە خوێندنگە و قوتابخانەکان بێ بۆ نمونە چەند کاتژمێرێکی کەم بمێنێتەوە بۆ ئەوەی کە ئەم دایک و باوکە منداڵەکەی ببینێت ئەگەر بێت و ئەو چەند کاتژمێرە ئەم دایک و باوکە لەگەڵ مناڵەکەیا بێت تا چەند ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە ئەم پەیوەندییان توند و تۆڵ بێت دواجار لە تەمەنی هەرزەکاری و ئەوانەیە پەنا نەباتە بەر کەسی تر. ڕاستە لانە خان خۆی مناڵ کە هەستی بە خۆشەویستی دایک و باوکی کرد ئێمە هەمیشە لە ناوەندە پەروەردەییەکانی خۆمانە بە دایک و باوکەکە ئەڵێم هەموو پێداویستیەکان بۆ مناڵەکەی تۆ من لێرە پڕەکەمەوە بەڵام خۆشەویستی و عەتفەکە ناتوانم وەکو تۆ 100% پێی ببەخشم ئەبێ ئەو مناڵە هەست کا کە دایکی شانازی پێوە ئەکا کە باوکی خۆشیەوێ گرفتێکی ترمان هەیە لە ئێستایا بۆ نمونە یەک کەسیان بەرپرسیارێتەکەی هەڵگرتووە باوکەکە خەریکی ئیش و کاری ڕۆژانەیە تەنها دایکەکەیە ئێ ئەو مناڵە لەو کاتەیا نازانێت باوکی چۆنە ڕەنگە حەز مناڵ هەیە بیری باوکی ئەکات یانی حەزەکا بزانێ باوکی چۆنە چۆن لەم تێگەشتووە حەز و خولیاکانی پێ بڵێ. بێگومان کاریگەری لەسەر کەسایەتی مناڵ ئەبێت و ئەگەر گوێ بۆ ئەو مناڵە نەگری ناچار ئەبێت لە کۆمەڵگەکە کەسێک هەڵئەبژێرێ لە فەترەی هەرزەکارییا گونجاوی خێزانەکەی نییە، لە پرۆسەی هاوسەرگیرییا نازانێت چۆن ئیختیاری کەسێک بکا کە گونجاو بێ لەگەڵ خێزانەکەی. ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ لە مناڵییەوە گوێگرێکی نەبووە. لە مناڵیەوە لە لە ڕەنگە لە مناڵی هەنێک شت کا تۆ پێی ئەڵێی ئەمە بۆ خێزانی ئێمە نابێت یەکسەر ئەو ئەزانێ هەنێک شت هەیە بۆ خێزانی ئەم نابێ بێگومان کاریگەری زۆر زۆری هەیە لەسەر کەسایەتی زۆر مناڵ. باشە من لە پێشەکیەکەشما باسی ئەوم کرد یانی بەڵێ. تەرخان کردن و لەگەڵ دیاری کردنیش لەوانەیە زۆر پەیوەندیان هەبێ بەیەکەوە لەبەرئەوەی کە تۆ بەڵێ. زۆر جار ئێستا لەناو دایکانی ئێمە شەوان دایانیشێنێ تا سەعات دوانزە و یەک بە دیار ڕاستە. ئەم ئەڵقانەی کە سەیری ئەکرێ ڕاستە. چەند گرنگە ئێمە ئەو کاتەی پێشووتر پێش ئەو کاژمێرەی کاژمێر دە بێت یان نۆ نیو بێ بخەوێت ئەو کاتانەی بۆ تەرخان کەین لەگەڵیا بین نەک لەو کاتانەی کە خۆمان ئیشمان نەماوە ئینجا دانیشێ لەگەڵمانا چونکە ئەو ڕاستە. مناڵە گوناحی چیە بەیانی خەبەری نابێتەوە بۆ مەکتەب ڕاستە. ئەمانە تا چەند گرنگە خاتوو شۆڕش؟ خۆی کاک سەرکۆ هەنێک شت هەیە لەناو خێزانا پێویستە پەیڕەو کرێ بۆ نموونە کاتی نان خواردن بەڵێ. پێویستە کاتی نان خواردن دیاری کراو بێت باشە. کاتێک تۆ قەرارەی مناڵێک بێنیتە ژیانەوە ئەبێ پرۆسەی ژیانی خۆو لەبەر خاتری مناڵەکە بگۆڕی نەک مناڵەکە بکەیتە ناو ئەو ژیانەوە کە تۆ داتناوە بەڵێ. کاتی نان خواردنت پێویستە دیاری کراو بێت کاتی نوستنی خێزانەکە بۆ نمونە تۆ بە مناڵەکە ئەیکەیتە ژوورەکە ئەڵێی بنوو کاتی خەوتنە بەڵام خۆت سەیری تیڤی ئەکەی یان بۆ نمونە بە مناڵەکە ئەڵێی تۆ بخەوە بۆ هەنێک کەس هەیە کەسێکی تر لە ماڵەکەیا هەیە دایەنێک هەیە یاخود ئیشکەرێک هەیە ئەڵێ تۆ ئاگات لە مناڵەکە بێ سەعات نۆ بیخەوێنە ئێمە ئەچین بۆ میوانی کەواتە مناڵەکە تەواو تەواو پەراوێز خراوە تۆ بێ کاتێکی تەواو بۆ مناڵەکە دیاری کەی و ژیانی تۆ بۆ مناڵەکە بێ چونکە من دائیمەن بە دایک و باوکان ئەڵێم لە دوو ساڵ هەتاوەکو دە بۆ یانزە ساڵ ئەو مناڵە تۆیە لە دوای ئەوە تۆ ڕائەکەی بە دوایە تۆ تەق تەق لە درگای ژوورەکەی ئەیڵێی وەرە با دانیشین وەرە با بچینە دەرەوە لەبەرئەوە ئەبێت تۆ ژیانت تەرخان کەی بۆ مناڵەکە زۆر بەو باشە شێوەیە بێت. کەواتە ئێمەش ڕاو بۆچوونی ژمارەیەک لە هاوڵاتیانمان وەرگرتووە با بزانین باشە. ئەوان چۆن گرنگی بە تەرخانکردنی کاتیان بۆ مناڵەکانیان پێکەوە بینەری ئەم ڕاپرسیە بین و دواتر بەردەوام ئەبین لەگەڵتان. زۆر باشە. تا چەنێ گرنگی ئەی بەوەی کە کات بۆ منداڵەکەت تەرخان بکەی تاوەکو بەدوور بێت لە پەیوەندی کۆمەڵایەتی و تەکنەلۆژی؟ سڵاو بەخێر بێن ئێمە هەموومان خەڵکی ئەم کۆمەڵگاین و خەڵکی ئەم زەمینین کەم تا زۆر پێویستە وابەستەی پەیوەندە کۆمەڵاتیەکان بین ناتوانین بە هەموو ڕێژەیەکی تەواو سەد لە سەد دایان بڕین لە کۆمەڵگا بەو مانایەش نەبێت کە ئێمە پلانێکمان نەبێت، جەدۆلێکمان نەبێت تاوەکو ئەوەی وازیان لێ بێنین ئەوان چۆن بیانەوێت چۆن هەڵسوکەوت بکەن بۆ دڵی خۆیان بێت. پێویستە ئەوان وابەستەی کۆمەڵگا بن، بەڵام بە شێوەیەکی ڕێژەیی و بەپێی تەمەن نەگۆڕێت. لە ئێستا یەکێک لە ڕێگە باوەکان و سەرەکیەکان کە مناڵ وابەستەی کۆمەڵگاکە لە ڕێی تەکنەلۆجیاوەیە وەکو ماڵپەڕەکان و ئەو گروپ و سۆشیال میدیانەی کە هەیە بۆ نمونە فەیسبوکمان هەیە یاخود تیکتۆکمان هەیە یاخود ئینستاگراممان هەیە یاخود سناپچاتمان هەیە هەرێکێک لەمانە ئەتوانین بڵێین کە ئەگەر ئاگامان لێ نەبێت کارەساتێکە لەسەر ژیانی مناڵ بۆیە پێویستە ئاگادار بین بزانین چۆن و لە چ تەمەنێکا بەکاری بێنن. مناڵەکەم یەتەوە لە مەکتەب. ڕێنماییم کردوە تەبعەن پێشتر ئەبێ لە پێشەوانێ تەبعەن ئیسراحەتێ بکا نانێ بخوا ئەوە بکا ئینجا دوایی بە خەریکی دەرس و دەورەکەی بێت کە لێ بەوانێ ئەتوانێ دوای ئەوە یانی فەترەیەکم ماوەتێ متابەعەی ئەو شتانە بکا تەبعەن دایک و باوک زۆر زۆر دەوریان هەیە گەر وازی لێ بێنی ئەو مناڵە تەنانەت نانیش ناخوا نەک سەعی کردن لە هەموو شتێک خۆی دوورەخاتەوە گۆشەگیر ئەبێ لە پەنایەکە و خەریکی ئەنتەرنێت ئەبێ و خەریکی ئایپادەکەی ئەبێ. تەبعەن دایک و باوک لێرە ئەبێ ئەو مەسئولیەتە هەڵگرن کەوا نەهێڵن ئەم مناڵە ئەم شتە تەشەنە بکات تیایا و مەوعیدێکی بۆ دابنێن بەڵام بە تەئکید ئەبێ دوای ئیسراحەت و سەعیەکانی و ئەوانەی تەواو بێ ئەوە مەسئولیەتی یەکەمیەتی دوای ئەوە ئەتوانێ بیکات ئەویش فەترەیەکی موحەدەد لە کاتی خۆیا بێ بخەوێ لە کاتی خۆیا هەستێ ئیسراحەت بکا لەگەڵ دایک و باوکی بچێتە دەرەوانێ یەعنی نەهێڵیت لە بەها کۆمەڵایەتەکانیش دوورکەوێتەوانێ. گوڵی جوان، دایک و باوکت تا چەندە کاتیان بۆ تۆ دیاری کردووە تاوەکو بەدوور بیت لە زۆر بەکارهێنانی ئامێرە تەکنەلۆژیایەکان؟ کە ئێمە لە مەکتەب یەک تۆز بۆ یەک سەعات سێری ئەکەم ئینجا دوای دایکم و باوکم لێم وەرەگرن کاتی نانخواردن ئەبێ چیرۆک و شت ئەخوێنمەوە ئەوانە و سەعی ئەکەم. گرنگە منداڵەکان کاتیان هەبێت بۆ هەموو بوارەکانی ژیان بۆی کەمتر ئامێرە تەکنەلۆژیایەکان بەکاربێنن وایە؟ بەڵێ. لەبەرئەوەی خراپە بۆ چاویشمان چاومان کز ئەبێ ئەبێ سەعیش کەین ئەبێ شتی کەش کەین بەس خۆمان مەشغوڵ نەکەین بەوە. بێگومان هەموومان ئەزانین کە لەم ڕۆژە تەکنەلۆژیا گرنگیەکی بەرچاوی هەیە لە ژیانی هەموومانا و تا ڕادێکی باش ئیش و کارەکانی ڕۆژانەمان بە تەکنەلۆژیا ئەڕوا بەڕێوە و ئەتوانم بڵێم لە ماڵی هەموومانا مناڵەکانمان بەشێکی کاتەکانیان بۆ تەکنەلۆژیا داناوە بەڵام زۆر گرنگە کە متابەعەی مناڵەکانمان بکەین چونکە بەڕاستی جاری وایە ئەو مناڵە وای لێیە کەسێکی گۆشەگیری لێ دەرەچێ ناتوانێت تێکەڵی هاوڕێکانی بێ ناتوانێت تێکەڵی خزم و کەسەکانی بێ کە سەردانی ماڵێک ئەکەن یعنی جاری وایە ئەڕۆیت بۆ ماڵێک مناڵەکە یعنی ناچێ وەکو جاران نەماوە بڕوا لەگەڵ هاوڕێکان یا یاری بکە مۆبایلەکەی یا ئایپادەکەی دەرەهێنێ و ئیتر مەشغوڵە بێ بەوەوە. کەواتە لێرەیا تەکنەلۆژیا بۆ هۆی ئەوەی کە مناڵەکە گۆشەگیر بێ ئەمە جگە لەوەی کە جاری وایە ئەو مناڵە ئەو بابەتانەی کە سەیرێکا هیچ گونجاو نیە بۆ تەمەنی خۆی و کاریگەری ئەکاتە سەر نەفسیەتی ئەو مناڵە وای لێ ئەکا کە بیرکردنەوەی بگۆڕێت لەبەرەوە بەڕاستی زۆر زۆر گرنگە کە دایک و باوکان چاودێری مناڵەکانیان بکەن و ئاگادار بن ئەو پرۆگرام و بەرنامانەی کە سەیرەکەن چین و وە لە چ کاتێکا سەیریانەکەن. ئامێری زیرەک لە ڕۆژی ئەمڕۆ لەم سەردەمەی ئێستامانە پانتایەکی زۆری داگیر کردووە کاتەکانمان و ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە مناڵ بۆ نمونە شەڕەنگێز بێت لەبەرئەوەی کە یاریەکە یان شتێکە بۆی یاریەکە ناتوانێت مەسەلەن جێبەجێی بکات یان بیباتەوە یان شتێ بە ئەکێشێ پیا یان شتێکە ئەمە شەڕەنگێزی زیاد دەکات یاخود ئەبێتە یەکەم ئاڵوودەبوون کە مناڵ ئاڵوودە بێ بە ئامێری تەکنەلۆژیاوە یان خود ئەم مناڵە بێتە هۆی هاندانێک بۆ قەڵەوبوون ئەمەنە دانیژێ هیچ ناجوڵێ زیاتر قەڵەوە بێ یاخود دەبێتە هاندانێک بۆ ئەوانەی کە ئەم مناڵە وەک وتمان شەڕەنگێز بێ یاخود لایەنی نەخۆشی زهنی ئەبێتە هۆی کە مناڵە زیاتر هیچ تەرکیزێ نەکا هیچ بیر نەکاتەوە لەبەر ئەوامە ئەو لایەنە خراپانەی هەیە هەم پەیوەندی کۆمەڵاتەکان هەتا پەیوەندی دایک و باوکیش لاواز ئەبێ لەگەڵ مناڵەکەیا لەبەرئەوەی ئەگەر مناڵێک مۆبایلێکی بەیتێ لەوانەیە بە چەند سەعاتێک بەجێی بێڵی زۆر ئاسایی بێ بەلایەوە. وەکو دایکێک تا چەندە کاتت بۆ منداڵەکەت دیاری کردووە تاوەکو بەدوور بێت لە پەیوەندی کۆمەڵایەتی و تەکنەلۆژی؟ بەڵێ بەخێر بێن سەرچاو. سەرەتا مناڵ دایک و باوک خۆی چۆنی بوێت ئاوا دەرەچێت بۆ نمونە ئەگەر تۆ بتەوێ ئەو مناڵە لەگەڵ تەکنەلۆجیا بژی لەگەڵ تەکنەلۆجیا ئەژی ئەگەر بشتەوێت لەگەڵ خۆت بێت کۆمەڵاتی بێت لەگەڵ خزم بێت ئەتوانیت لەگەڵ هەمووی بەڕێ بکەیت یعنی ئەبێت تەکنەلۆجیا لانی باشی هەیە و لانی خراپیشی هەیە بۆ نمونە لانە باشەکەی ئەوەیە کە فێری زمانەکە ئەبێت کە تێکەڵی کەسانێک ئەبێت کە لە بڵێین کورد نین بە ئینگلیزی قسە ئەکەن یا لەگەڵ خۆمان یعنی لە زمانەکەیان تێ ئەگەن بەڵام لایەنی خراپەکەی ئەوەیە کە قسەکردنی دوا ئەکەوێ مدمین ئەبێ کۆمەڵاتی نامێنێ حەزی بە شتەکان نییە لایەنی سحەتی زۆر باش نابێ یعنی مناڵ ئەو یعنی چۆن بتەوێت ئەبێت هەموو شتێک کاتی بۆ دابین کەی بەپێی کات بە بەپێی کات هەستێ بەپێی کات نانەکەی بخوات هەم سیحەتی هەم گەشەی هەموو لە هەموو بوارەکانی ژیانیان گەشە ئەکات بەڵام لە لایەنی خۆمان لە وڵاتی خۆمان زیاتر لایەنی بواری چیرۆک بخوێنێتەوە یا ئەم دایکە هەموو شتێکی بۆ باس بکات قسەی لەگەڵا بکات یعنی هۆگری خۆی بکات وەک لەوەی هۆگری تەکنەلۆجیای بکات سەرکەوتووتر ئەبێت. ئەم سەردەمە یانی سەردەمی تەکنۆلۆجیایە مناڵ ئایپادەکەی خۆی کردووە بە هاوڕێ هەموو ڕەفاقەتەکانیشی هەر لە ڕێی ئەم ئالەتەوەیە. یانی ڕەفاقەتێکی ڕەمزیە، هاوڕێیەتیەکی ڕەمزیە، کەسێک لە شارێکی کە مەسەلەن لە پێنجوێن، لە نازانم لە کەرکوک، لە هەولێر ڕەفیقێتی، ڕەفاقەتەکەش ڕەفاقەتێکی ڕەمزیە، ئەبێ من ئەو فەراغی بۆ پڕ بکەمەوە خۆم ڕەفیقی بم، من وەکو خۆم کاتی زۆر بۆ مناڵ تەرخانەکەم، هەوڵی زۆریان لەگەڵ ئەیەم، بەڵام بەڕاستی مناڵ پێویستی بەوە هەیە پەیوەندی کۆمەڵایەتی هەبێ، بەڵام بەداخەوە ئەمڕۆ یانی لە جیاتی بچێتە ساحە یاری بکا، یانی لە جیاتی ئەوەی بچێتە مەسەلەن پێشانگایەک وێنە ببینێ، لە جیاتی ئەوەی بڕواتە مەسەلەن کۆنسێرتێکی مۆسیقاوە، هەموو شتێکی بۆ بەم تەکنەلۆجیایە. ئەمە شتێکی زۆر زۆر خراپە. بەڵێ خۆشەویستان لەگەڵتانا بەردەوامە بین سوپاس بۆ هەموو ئەو بەڕێزانەی کە بۆچوونی خۆیان و ئەو لایەنێکی زۆر گرنگیان جەختیان خست بۆ سەری بەس تەکنەلۆژیا بوو ئێمە بە گشتیش لەگەڵ هەموو بابەتەکانی ترا قسە ئەکەین و خاتوو شۆخان گوێمان لێی بوو زۆربەیان کە باسی وایان ئەکرد کاریگەری تەکنەلۆژیا، کاریگەری ئەم ئامێرە زیرەکانە لە لەبەردەستی مناڵە ئەگەر سنووری بۆ دانەنێیت چی بەسەر ئەم مناڵە یانی یانی نان خواردنەکەشی لەوانەیە ئەمەی بەدەستەوە نەبێ نانیش نەخوات یاخو لە دەرس و دەورەکانی دوور کەوێتەوە هەندێکیان خانمێکیان وتی ئەگەر پێشێتی ئەم ئایپادە با کۆمەڵە چیرۆکی بۆ دابنێین ئەم چیرۆکانەش بخوێنێتەوە بەس لە کاتێکی دیاریکراوە تا چەند گرنگە ئەمانە لەگەڵ مناڵا بکرێ بەڵام سنوردار بێت مافی خۆیەتی بەکاری بێنێ بەڵام لە کاتێکی دیاری کراوە. لە کاتێکی دیاری کراوە تا ڕادەیەکی زۆر مافی مناڵەکە خۆیەتی بەڵام کات تەرخان کردنی یەکێک لە لایەنەکان ئەوەی ئەلکترۆنیات و مۆبایل و ئەو شتانەیە کاتی تر هەیە کە بۆ نمونە تۆ فەراغ بۆ ئەو مناڵە دروست مەکە لە لایەنی ڕوحی و دەرونیەوە ئەکید ئەویش پەنا ناباتە بەرەوەی کە ئایپادێک بەکار بێنێ یان بۆ نمونە مۆبایلێک بەکار بێنێ هەر ئەو خاتونەی ئەو چیرۆکەی ئەو باسی کرد تۆ بیکەرە کاتی پێش نوستنیەوە، چارەکە پێش ئەوەی مناڵەکەت بنێری بۆ نوستن، چیرۆکەکەی بۆ بخوێنیتەوە، وێنەکانی پیشان بەی، یاری بە تۆنی سەوتەکانی خۆت بکەی، ئەوەنەی تر مناڵەکە چێژی لێ بینێ و بە بڕوای منیش خەوێکی باشتریشی لێ ئەکەوێت. زۆر باش. باشە کەواتە خاتوو شۆخان بە شێوازێکی گشتی ئێمە چۆن بتوانین کۆنترۆڵی ئەو بابەتانە بکەین؟ بۆ نموونە ئەگەر دایک و باوکێک کەمترین کاتی بۆ مناڵەکەی تەرخان کردبێت، ئیتر بەهۆی سەرقاڵبوونیەوە بێ لە کارەکەیا، ئیتر بەهۆی سەرقاڵبوونیەوە بێ لە تەواوی ژیانیا، کاتێکی زۆر کەمی بۆ مناڵەکەی بەخشیبێت، بۆ نموونە دیاری کردبێت، دواجار ئەو منداڵە بۆ نموونە هەست بە چییەکا، چ فەراغێک، چ بۆشاییەک بۆ ئەم منداڵە دروست دەبێت؟ ڕاستە. پێش هەموو شتێ لانە خان، گۆڕینی ژیان ئەو قورسە نییە. واتە ئەمڕۆش ئەگەر ئێمە قەراری ئەوە بەین شێوازی ژیانی خۆمان لەبەر خاتری مناڵەکەمان بگۆڕین درەنگ نییە. پێش پێویستە دایک و باوکەکان وەکو وتمان لە هەفتەکە هەموو ڕۆژێکی دەوامەکە یەک ڕۆژی دانێ بۆ خۆی و مناڵەکانی. بۆ نموونە باوکەکە بەیەکەوە بازاڕێ بکەن. شوێنێکی گشتی بگەڕێن، لە ماڵەوە بن، شەوەکەی لە ماڵەوە دانیشن، پێکەوە سەیرێکی فلیمێکی ئەنیمەیشن کەن، ئیقتراحی مناڵەکە وەرگیرێ، پێت خۆشە سەیری چی بکەی و لەگەڵیشیا پرسیاری لێ بکە، واتە تەنها ئیش نەکات و من لە مناڵ مۆبایلم پێ بێ بڵێم ئا ئەو ئەفلام کارتۆنەکە باسی مۆبایل لاببرێت، کەشێکی خێزانی دروست کرێ و گوێ لە بیروڕای مناڵەکە بگیرێ، بڕواکە ئەمنە بڕوا بۆ خۆبوون لە مناڵەکە دروست ئەبێ، ئەمنە کەسایەتیەکی بەهێزی ئەبێ، ڕاستەوخۆ لەناو مناڵەکانی ترا. باسیەکە، چەند خێزانێک ئەم شتە پەیڕەوکەن کاتێک ئەزانین بووە بە دیاردەیەکی زۆر باش و لە زۆر کێشەی کۆمەڵایەتی دوور کەوتوینەتەوە کە ڕووبەڕووی ئەو مناڵە ئەبێتەوە واتە ئەبێ قەرار بێی کە من ئەبێت کار بکەم بۆ باشبوونی ژیانی مناڵەکەم و ئەکیدیشم هەموو خێزانێک بەشی خۆی هەر ڕۆژێکی ئەبێت بۆ ڕاستە. مناڵەکەی ڕاستە تەرخان بکات. بابەتی کەشێ زۆر گرنگە لەم کۆنیشەوە هەر ئەوەمان باس کردوە ئەڵێی کچەکە لای دایکێتی و کوڕەکەش لای ڕاستە باوکێتی خوی بەڵێ. ئەوە نا ئێمە چۆن بتوانین بە بێ جیاوازی با بەڵێ. هاوسەنگیەک دروست بکەین لە نێوانیان ئەی زۆر جار ئەم باوکە لەگەڵ کوڕەکەیا لەوانەیە بە مۆبایل و ئایپادەوە خەریک بێت بەڵێ و ئەو بێ بەڵێ. کچەکە سەیرەکەی هەست دەکات هەست بە تەنیایی ئەکات یانی بەڵێ. ئێمە چۆن ئەو هاوسەنگیە ڕاگرین ئەگەر کاتیشمان تەرخان کرد با بۆ هەردووکیان بێ بە بێ جیاوازی نەک تۆ ڕاستە. بڵێی وەڵا ئەمە کوڕە لەگەڵ خۆم ئەیبەم بۆ باخێکی گشتی ئەیبەم بۆ بازاڕ ڕاستە. کچەکە لەبەرەوەی لەگەڵ دایکیەتی هەر لە ماڵەوە بێ ئەم ڕاستە. ئەم شێوازە ڕەچاو بکەین و هاوسەنگی هەبێت. ڕاستە وەک وتمان کاک سەرکۆ پلانی ژیانە پێش هەموو شتێک کە باوک و دایکەکە قەرارە مناڵی بێ زۆر بە پێچەوانەیە لە ڕووی سایکۆلۆژیەوە عادەتەن مناڵ ئێستا کوڕ عەتفی بۆ دایکی زۆرترێکە کچ بۆ باوکی زۆرترێکە لەو کاتەیا باوک و دایکەکان کە دایکەکە سەرقاڵی بۆ نمونە ئیشێکی ڕۆژانەیە هەمان خەمخۆری کە بۆ کوڕەکەت هەتە ئەبێ بۆ کچەکەش هەبێ لە لایەنی باوکەکەوە بە هەمان شێوە دایکەکەش لە ئێستایا دایکی ئێستا هەموو بەرپرسیارێتەکە ئەکاتە سەر شانی خۆی بۆ نمونە ئەڵێ کوڕەکە. کوڕەکەش ئەگەڕێنم و کچەکەش وا ئەکەم سەیرەکەی ئەو مناڵانە پێویستیان بە باوکێتی لەبەرئەوە جیاکردنەوەی ڕەگەز ئەوە شتێکە هەر لە سەرەتای پرۆسەی دروستبوونی ئەو مناڵەوە تۆ بێ ئەو شتە لە مێشکی ئەو دایک و باوکە بچەسپێنی ئەمە مناڵە فەرقی ڕەگەزی نییە و هەردووکیان مافی ئەوەیانە بڕۆنە دەرەوە هەمردووکیان مافی ئەوانە یارییەکان و سەرکێشیەکان بەیەکەوە تاقی بکەنەوە. زۆر باشە زۆر جاریش پرسیاری ئەوە کەین من ئەگەڕێمەوە بۆ مەیان چونکە مەیان زۆر زۆر ڕوەیە یانی سەردانی خزمێک دەکەی کەسێک دەکەی یانی ئەڵێی دایکەکە لەوێ مۆبایلەکەی بەدەست مناڵەکەوێتی یانی ئەڵێ بەخوا کچەکەم لە خۆم باشترە زانێ ئینگلیزیەکەشی باشە یاخود ئەو لە هەموو بەرنامەکان یانی بەداخەوە زۆر جاریش لە پارێزەرە بەڕێزەکانەوە کە بەهۆی ئەم بابەتەوە چەند کەیس هەیە، چەند جیابوونەوە، چەند شت بە هەڵە ڕۆشتووە، کێشە کۆمەڵایەتییەکان. چەند گرنگە ئێمە سنوورداری بکەین ئەمەش بۆ منداڵەکانمان، چونکە تۆ ئەم مۆبایلەی بەدەستتۆیە ئی خۆتە، لەوانەیە کۆمەڵێ وێنەی تایبەت، کۆمەڵێ شتی تایبەت، ئەو مناڵە نازانێت دەستی پێ ڕەقەمی تایبەتی تیایە. خۆی ئێمە ئەبێ مناڵەکانمان فێری مافی خاوەندارێتی بکەین پێش هەموو شتێ. بۆ نموونە ئەو مناڵە کە تۆ ئەگەر ئەگەر ئایپادێکی هەیە کەواتە من نابێ بە دڵی خۆم تەسەروف بە ئایپادەکەی ئەوەوە بکەم بۆ ئەوەی عەینەن شت ئەویش فێر نەبێت مۆبایلەکەی من مناڵمان هەیە بۆ نمونە یەک جار لە کۆدی دایکم ئەوەیە کۆدی باو کۆدی مۆبایلەکانی هەمووی لەبەر کردووە هەمیشە من بە دایک و باوک ئەڵێم ئەو مۆبایلە شەخسی خۆتە هەتا هاوسەرەکانیش لە بەینی یەکتریا ئەبێ چۆن بڵێ ڕوخسەت وەربگرن بڵێ ئەتوانی مۆبایلەکەم بەیتێ لەبەرچاوی خۆت فڵان شتەکەم خۆ ئەمە شتێک نییە بۆ نمونە ترس بێت یان بۆ نمونە بەدواداچون بێت تۆ مناڵەکە فێرێکەی ڕوخسەت وەرگرێ و مافی خاوەندارێتی خۆی بزانێ کە تۆ لە درگای ژووری نوستنەکەی ئەوەت دا و ڕوخسەتی وەرگر بچیتە ژوورەوە بە هەمان شێوە ئەوەش هەبێ هەمیشە بە دایک و باوکەکانمان وتووە لە شوێنە گشتییەکان لە کۆبوونەوە خێزانییەکان مۆبایلەکە مەیەرە دەست مناڵەکە چونکە ڕەنگە لەو کۆبوونەوە تۆ باسی گفتوگۆیەک بکەی باسی شتێک بکەی ڤیدۆ کراوە چەنەها ڤیدۆ بڵاو کراوەتەوە چەنەها نامی دەنگی نێردراوە بڵاو کراوەتەوانێ لەبەرئەوە کە ئەچیتە کۆبوونەوە قەرارت یاوە بچیتە کۆبوونەوەیەکی خێزانی کەواتە مۆبایلەکەت لابە silent ی کە هەر ئەسڵەن وای فای بکوژێنەرەوە بڵێ پێم نییە ئینتەرنێتم نییە میوان هەیە کە یەتە ماڵەکە پێش مشتە لە تخوا کۆدەکەی بۆ بکەرەوە با ئێمەیان بێزار نەکا ئینتەرنێتەکەی بۆ بکەرەوە با ئەو لەو لاوە مەشغوڵ بێ یانی ئەوە گرفتەکانە مافی خاوەندارتی فێری مناڵەکە بکە و کە ئەشیتە شوێنێک شەرحی کە بۆچی من ئەچم بۆ نمونە یەم بۆ ماڵی لانەخان بۆچی ئەچم بۆ ئەوێ ئەچین دیدەنیەکەین لەگەڵ کوڕەکەی یاریەکەی بەو شێوەیە نەک دانیشی بڵێ ئێوە بەخۆتان بەیەکەوە سەیری مۆبایل کەن ئەمش لێرەوە قسە ئەکەین ئەوە لەوە ئەو گرفتانە تەسەورەکەم ڕاستە بتوانین حلی باشە بکەین. خاتوو شۆخان چۆن کۆنترۆڵی ئەم بابەتانە بکەین چونکە ڕەنگە زۆر کاتیش دایک و باوکەکەمان بینیبێت بۆ نمونە لەگەڵ مناڵەکە سەرقاڵی یاریەکی ئەلیکترۆنی بەڵێ بووبێتن بۆ نمونە بەڵێ ئەو کاتی کە تەرخانیەکە لەگەڵ مناڵەکە سەرقاڵی یاریکردنە لە بەلێ ئەلیکترۆنیاتە بەڵێ. کەواتە ئەمە ئەبێتەوە ئەوەی کە تۆ بەڵێ کاتت بۆ مناڵەکەت تەرخان کردوە یاخود نەخێر کات تەرخان کردن بۆ مناڵ ئەوەیە کە تۆ بە تەواوەتی دووری خەیتەوە لەو ئامێرە تەکنەلۆژیایانە و بە کۆمەڵێک یاری تەرکیزی و کۆمەڵێک یاری تر کە گونجاو بێت بۆ تەمەنی ئەو لەگەڵیا بکەی. ڕاستە بێگومان کات تەرخان کردن ئەوە نییە کە تۆ مۆبایلێک یان ئایپادێک یان یاریەکی ئەلکترۆنی لەگەڵ مناڵەکەتا بەیەکەوە share ی کەن یان بەیەکەوە بیکەن وەکو گروپێک یان تیمێک بیکەن لەبەرئەوەی ئەو کات تەرخانکردن، تێگەیشتنە لە بیروڕای بەرامبەرەکەت. بە هەمان شێوە تۆ بە پرسیاری تەواوی ڕۆژەکە لە مناڵەکەت کەی. ئەگەر تۆ باوکێک بی سەیا 70 بۆ هەشتای هەفتەی مناڵەکەت شارەزا بی بزانی چی کردووە چی نەکردووە ئەوە کەواتە تۆ کاتت بۆ ئەو تەرخان کردووە و پرسیار کردنە تەنها ئێمە کە وتمان کاتمان بۆ مناڵ تەرخان کردوە کەواتە دوورکەوتنەوە لە هەموو تۆڕە کۆمەڵایەتیەکان و بەکارهێنانی ئەسڵ نەبێ ئامۆژگاری بکەی کە ئەو شتانە باش نیە پێویستە کات دوورکەوینەوە نەک مناڵەکە بڵێ ئەی تۆ بۆ بەکاری ئەهێنی کە وای لێ کردی ئەو کاتە تۆ وەڵامت پێ نیە بۆ ئەو نازانی چۆن جوابی زۆر بەیتەوە. باشە لەگەڵ ئەوەی کە زۆربەی کات ئێستا دایکان و باوکانیش هەردووکیان لەوانەیە ئیشیان هەبێ ڕاستە. لە باخچەوە دەست پێ بکەین کە ئیتر بەڵێ. مناڵە دائەنرێن چەند کاژمێرێ مناڵە لەوێ بێ بەلێ. چەند گرنگە لەگەڵ ئەو دادانەی لەوێن، لەگەڵ ئەو سەرپەرشتیارانەی لەوێن ئەم دایکە هەماهەنگی دروست کات. ڕاستە. چونکە بۆ تۆ کە پەروەردەیەکە کرد پێویستە ئەو دادەیش بزانێت تۆ چۆن پەروەردەت کردوە بۆی بێگومان. لەوێ فێری شتێکی کەی نەکەن و لە ماڵەوە فێری شتێکی کە بکەن. ڕاستە. ئەم هەماهەنگییە چۆن ئەبا؟ ئێمە ڕاستەکەی کاتێک مناڵێک یەتە ناوەندێکی پەروەردەیی بۆ نموونە باخچە، دایەنگە زۆر بچووکن، بۆ نموونە یەتە باخچەوە یەکەم شت سێ ڕۆژی یەکەم بە دایکەکە ئەڵێن ئەتوانیت لێرە بی بۆی بزانی ژینگەی ئێمە چۆنە. بەرنامە و تێگەیشتنی خۆمان سەبارەت بە شێوازی ژیانکردن لەناو ناوەندەکەمانا لەگەڵ دایکەکە ئەیکەین. ئەبێ لە نێوان دایک و ناوەندی پەروەردەیی فۆرمی ئاڵوگۆڕ هەبێت. من چی ئەکەم تۆ چی ئەکەی؟ بۆ نموونە ئێمە هەفتەیە مانگێک خۆمان چاودێری مناڵەکەین لە ڕووی نانخواردن، چالاکییەکانی، پەیوەندی کۆمەڵایەتی، شێوازی داواکردنی شتەکان. هەمان فۆرم ئەڕواتە ماڵەوە دایکەکە بۆمان چاودێری ئەکا مەسەلەن ئەڵێ لەمەیا باش نییە لەوەیا بەو شێوەیە بانگیەکەین زۆرینەی کات ئەبێت پەیوەندیەکی توند و تۆڵ هەبێت ئێمە نابین بە دایکی ئەو مناڵە بەڵام نای خۆمان بخۆمانێ ڕێنمایی کاری پەروەردەین ڕێنمایی هەردوو لایەنەکەین جاری وا هەبوو ئێمە لە داوام مناڵەکە کە ڤیدۆم پیشانی دایکەکە وتی تۆ مناڵی منە ئەی بۆ لە ماڵەوە وانیە کاتە لە ماڵەوە پەروەردەکەی دروست نییە هەماهەنگیەکی زۆر باش هەیە لە نێوان دایک و ناوەندی پەروەردەی بە هەمان شێوە باوکەکانیش زۆرینەی کات باوکەکانیش بان ئەکەین قسەی زیاتریان لەگەڵ ئەکەین مناڵەکە بێ ئێمە ئەو کاتەی کە لە خێزان بۆ مناڵ تەرخانەکەین بە هەمان شێوە ئێمەش بۆ مناڵمان تەرخان کردووە خۆ ئەو هەر نایەتە ناوەندی پەروەردەی بخوێنێ بنووسێ بڕواتە دەرەوە پرسیاری لێ کەین حەزە لە چیە پێت خۆشە ئەمڕۆ کێ بێ بە شوێنتا ئەم بیروڕایانە کە لەگەڵ مناڵەکەیا گۆڕیمانەوە هەست بە ئەمانێکی زۆر باش ئەکەن. باشە خاتوو شۆخان با کەمێک بەراورد بکەین لە نێوان خێزانی ئێستا و خێزانی ڕابردووە. بەڵێ. لە ڕابردووە ڕەنگە زۆر کات بەس باوکەکە بۆ نموونە چووبێتە دەرەوە و کاری ڕاستە. کردبێت و بژێوی ژیانی ئەو خێزانەی دابین کردبێ. ڕاستە. بەڵام لە ئێستای وەکوو باسمان لێوە کرد دایکانی شاوشێوی باوکان بۆ بەڵێ. نموونە لە دەرەوەن و کارەکەن و سەرقاڵن. لە ڕابردووە بۆ نموونە کات تەرخانکردن بۆ منداڵ بە جۆرێ لە جۆرەکان هەستەکەی زیاتر بوو، باشتر بوو، بێگومان. چونکە دایک لە ماڵەوە بوو، یاخود شێوازی ژیان گۆڕانکاری بەسەرا هاتووە ئێستا ڕەنگە زۆر کات منداڵ هاوشێوەی تەمەنی خۆی هاوتەمەنی خۆی بۆ نموونە هەبوایە لە گەڕەکەکەیا یاری لەگەڵا بکردایە بەڵێ. بچوایەتە دەرەوە لە کۆڵان بوایە، بەڵام لە ئێستایا بۆ نموونە خێزانەکان بە جۆرێ لە جۆرەکان هەستەکەی بچووک بوونەتەوە یان خێزانێک ئەبینی یەک داخراون. مناڵی هەیە تاقانەیە بۆ نموونە یان ئەوپەڕی دوو مناڵی هەیە بەڵام لە ڕابردووە ژمارەی سەر خێزانەکان ڕاستە. زۆرتر بوو مناڵەکان لەگەڵ خوشک و براکانی خۆیانا یارییان ئەکرد ئێستا لە بینا و باڵەخانەکانا ژیان بەسەرەبەن ڕەنگە زۆر کات نەزانێ کە دراوسێکەی خۆی مناڵێکی ناوی هەیە چیە؟ ناوی چیە هاوتەمەنی ئەمە یان ڕاستە. نا ئەمانە تا چەند بۆتە هۆکارێک بۆ ئەم بابەتانەی تر؟ خۆی بێگومان لە ڕابردووا ڕاستە بۆ نموونە هەر دایکەکە سەرقاڵی پەروەردەکردنی مناڵ و بەڵام کاتێکی باشی پێیاوە بۆ لە برۆی ئێمە بڵێین تەمەنی پێشووترێکی ئێمە ئەم ئینتەرنێت و تۆڕە کۆمەڵاتیانە نەبووە یاریە ڕاستە. کۆمەڵایەتیەکان هەبووە بەڵێ. بۆ نمونە مناڵەکان بێک و قۆرپیاڵەیان کردوە مناڵی ئێستا چێژ لەو قۆرپیاڵە نابینێت بڕواکەم خۆم دانیشم بە فکرەی جارانی خۆم ئەڵێم یەڵا دەی تۆ ببە بە دایکی من من دانیشم سەیرەکەم مناڵەکە چێژی لێ نابینێت ڕاستە. بۆ لەبەرئەوەی ئەو خەیاڵی لەلای ئەوەی لە ئینتەرنێتەکە بۆ شێوەیە نەیبینیوە بۆ شێوەی بینێتی کوپەکە بە قایمی ئەیا بە سەر مێزەکەیا ها بەڵێ. هەموو تامی شتەکان ناکات لە ئێستایا مناڵەکان لە ڕووی کەسایەتیەوە کەسایەتیەکی لاوازیان ئەبێ ئەگەر ئێمە فریایان نەکەوین مناڵیش هەبووە هەر جاران بووە تاقانە بووە هەر خۆی بە بەڵام لەبەرئەوەی دایکەکە کاتی تەواوی پێ بەخشیوە و داینەخستووە سنوورێکی ئەمەنە بۆ دانەناوە بۆ نمونە دایکەکە ئەڵێ من لە دەوامم تەنها باخچە و ماڵە زۆرینەی وا بەم دەڵێن ئەڵێ تەنها باخچە و ماڵەوە کەسی تر نابینێ کەسی ترەکە کەسی گەورە ئەبینێ ئەو کە ئەوەی ئەیبینێ هەمووی تەمەنی لە ڕاستە. بیستەکان سەروو بیستەکانەوە ئێ ئەو نازانێ وەکو مناڵ مامەڵەکا مەجبور مناڵەکە وەکو ئەوان تەقلید کەرێکە ڕاستە. ناشزانێ بۆ چیە وە مناڵمان هەیە لە بەیانیەوە تا ئێوارە لەسەر کورسیەک ئاوا دائەنیشێ ئەوەی خودی مناڵ خۆی وانیە ئەبێ بگەڕێت یاری بکات search ی شتەکان ڕاستە. کا لە ماڵێکا ڕاستە. زۆری فەرقە بەڵام ئەشتواندرێت چارەسەر بکرێت وەکو وتمان کاتێک بۆ مناڵەکان دیاری کرد لەبەرئەوەی زروفی ژیانی ئیستا بەو جۆرەیە ئەبێ خێزانەکان هەردووکیان کار بکەن بەڵام کات تەرخان کردنەکەش ئەگەر هەردووکیان بێ تەسەورەکەم ئەو ڕاستە. گرفتەمان بۆ چارەسەر زۆر دەبێت. ڕاستە. دەستەکانت خۆش بێ دەستت خۆش بێ سپاس بۆ خاتوو تۆ خاتوو شۆخان. سپاس بۆ شۆخان ئێوە سپاس سپاس. بۆ سپاس بۆ ڕێنمایەکانت تەواوی بێ هیوای ئەوەی زانیاریەکانت. دایک و باوک سوود ببین و هیوادارین. کاتەکانیش تەرخان کەن و وە دیاریشی کەن بۆ منداڵ بۆی کە مناڵێکی تەندروست دەرچێت ڕاستە سپاس بۆ سپاس ئامادەبوونت بۆ دەستت ئێوە. دەست خۆش بێ. خۆش بێ دووبارە.